لدانشتنەکەدا باس لە پەیوەندیەکانی نێوان پەرلەمانی کوردستان و پەرلەمانی عێراق کرا و هەروەها چۆنێتی تەنسیقکردن و هەماهەنگی لە کارەکانمان و دروستکردنی لیژنەیەکی هاوبەش لە نێوانمان بۆ ئەوەی ئاگاداری کاروباری یەکتر بین و چۆنیەتی بوونی تەنسیق و هاریکاری لە نێوان لیژنەکانی هەردوو پەرلەمان بە مەبەستی پێشکەشکردنی پرۆژە یاسا یان گفتوگۆکردن لەسەر پرۆژە یاساکان. ئێمە پێمان وایە ئەم تەنسیقە لە نێوان هەردوو پەرلەمانەکەدا ئەگەر چی تا ئێستا شۆک و پێویست نەبووە، بەڵام لە مەو دووە پێویستەکە لەسەر ئاستێکی باش و باڵا بێ بۆ ئەوەی هەردوو لا سوود لە ئەزبوونی یەکتر وەرگرێت. ئێستا ئیرادەیەکی باش دەبینین لە بەغدا بۆ چارەسەرکردنی کێشەکان و پەیوەندی ئێستا لە نێوان هەرێم و نێوان بەغدا من لە ئاستێکی باشی دەبینم و لە ماوەیەکی نزیکدا دەبینین کە زۆر لەو کێشانە بەرەو چارەسەربوون دەڵێت.